روژی چوارشەمە ڕێکەوتی بیستی سەرماوەس 34مین کۆری هەفتانە و یەکەمین کۆر لە ژێرناوی بنکەی فەرهەنگی و هونەری ئەدەبی موکریانی مەهاباد لەلایەن بەڕێوەبەرانی ئەم ناوەندە بەڕێوە چوو. بنکەی فەرهەنگی هونەری و ئەدەبی موکریانی مەهاباد کرایەوە لە شاری مەهاباد ڕێوەڕسمێک بە مەبەستی کرانەوەی بنکەی فەرهەنگی هونەری و ئەدەبی موکریانی مەهاباد بەڕێوە چوو. بەوتەی شەویاری گوڵابی و هەرمانی وەتمانی بەڕێوەبەرانی ڕێوەڕسمەکە ئەو کۆڕا تەرخانکرابوو بە کرانەوەی بنکەی فەرهەنگی هونەری و ئەدەبی موکریانی مەهاباد لەو کۆڕەدا کە ئەدیبان و نووسەرانی کورد تێیدا بەشدار بوون ئەحمەدی بەحری سەرنووسەری گۆڤاری مەهاباد بۆ بەشداران دواو لە بەشێکی وتەکانیدا ئاماژەی بە لێکتێگەیشتنی دووبەرەی ئێستا و ڕابردوو کرد. دواتر عەزیزی وەلیانی ئەندامی دەستەی نووسەرانی گۆڤاری مەهاباد و دکتۆر خالقی جەلیل نیژادیش هەرکام لە سەرهەوڵ و تێکۆشانی بەرەی نوێ دوان و هەروەها باسیان لە زمانی نەتەوەیش کردووە. لە بڕگەیەکی دیکەی ڕێوەڕسمەکەدا جەلالی پوورحەسەن و غەفووری پیرزادە ئەندامانی دامەزرێنەری بنکەی فەرهەنگی هونەری و ئەدەبی موکریانی مەهاباد چەند وتەیەکیان پێشکەش بە بەشدار بووان کرد. لەو ڕێوەڕسمەدا چەندین پارچە شیعر و پەخشانیش لەلایەن قاسمی موایەززادەوە، عەبدوڵڵای گوڵابی و شەویاری گوڵابی خوێندرانەوە. ئێستاش بەڕێز مریەمی قازی شاعر و چیرۆک نووس و هەروەها لە ئەندامانی لیژنەی بەڕێوەبەری ئەنجومەنی ئەدەبی مەهاباد لە سەر هێڵی تەلەفۆنە. مریەم خانم، ئەو کاتت باش، تکایە بفەرمووین کە بنکەی فەرهەنگی و هونەری ئەدەبی موکریانی مەهاباد بە چ شێوەیەک دامەزراوە و چ کەسانێک لە دامەزرانیدا ڕۆڵیان بینیوە؟ ئەم بنکێ لە ساڵی 1376 را لەلایەن هاوڕێی کاکسادی قاسی قاسمی موایەززادە ناچی باباخانی شاخ حوسێنی و بۆ خۆم و چەند کەسێکی تر بە شێوەی نافەرمی کاری خۆی لە ئیدارەی ئیرشادی ئیسلامی ئێران مەهاباد دەست پێکرد. دوای 16 ساڵ و 17 ساڵ کە دە ماوەی ئەو ساڵانەدا زۆر کۆنگرەی بە پێی کەفایەتی ناودارەکان بە بابەتە ئەدەبیەکانی وەکو چیرۆک و شیعر ئەوانە بەڕێوە برد. لە دوای 17 ساڵان بەختەوەرانە ئەو ڕۆژانە بەڵێنی خۆیان بردە سەر و ئەم بنکێ بە شێوەی فەرمی بە ناوی بنکەی ئەدەبی موکریان کاری خۆی دەست پێکردووە. ئینشەڵا لەوەی بە دوابتوانێت بنکە بەرنامەکانی بەهێزتر و بەپێستر بێ بە پێی کە بەفەرمی کراوە. بەڵێ، باشە. بە بڕوای بەڕێستان، دامەزرانی ئەو بنکەیە تا چەند دەتوانێت خزمەت بە بواری فەرهەنگ و هونەری ناوچەی موکریان بە گشتی و شاری مەهاباد بە تایبەتی بکە؟ بەڕای من هەموو کارێکی فەرهەنگی هەر سەرهەنگایەکی زۆر چکۆلەش بێت بە نۆرەی خۆی و لە هاستی خۆی دەتوانێت کاریگەری باشی هەبێت. بەڵام ئەگەر بێت و ئەو بنکەیە دیسان لەگەڵ هەر ئەو سەواشی و گرفتانی کە ئەحمەدی نیژادەوە لەگەڵی بەرەوڕوو بێتەوە، لەگەڵ وەش بەرەوڕووکەنەوە بێگومان ئەوەش وردەوردە لە کسی دەدا و هیچی پێ ناکرێت. بەختەوەرانە لەان ڕۆژنامەیەکشی هەیە بە نێوی هەژین کاک خالیدی وەتمانی ئەمن دێرە جێگای خۆتی باسی بکەم لەسەر وتارەکانی ئەمن دەیمسم دەستەی بەرێوەبەرەکانیشی کاک خالیدی وەتمانی گولابی ئاسانی ساڵی گولابی ئازەرە کە ئەویش بۆ خۆی ئەگەر ئیجازە بدەن ئەو ڕەوتە ئیدامەی هەبێ و کۆنگرە و کۆنفرانسەکان بتوانین لەوەی بۆ چالاک بکەینەوە، ئەوە حتمەن دەتوانێت کاریگەرێکی زۆر باشی هەبێ وەکو تا ئێستاش هەیبە. بەڵێ، زۆر سپاس بۆ بەڕێز مریەمی قازی، شاعر و چیرۆک نووس لە شاری مەهابادەوە.